جارێک تر سڵاوتان لێبێت بێگومان لە پاش ناوبڕەکەوە ئێمە بەردەوامین لە شتە سەیر و سەمەرەکانی وڵاتی ئێمە ببینن چەند شتێکی سەیر و سەمەری تر لەگەڵمانا بن. نەوت فرۆشەکان ئەڵێن لە ناوبازاڕا بەرمیلی نەوت بە دوسە هەزار دینارە. نەوت بە چەنە بەرمیلی؟ دوسەدە هەزار. زۆر جار کە کچێکی جوان بەلاتا تێئەپەڕێت تۆی کوڕ یاخود ئێمەی کوڕ ئەکەینە توانج و تەعلیقان لەو کچە. تەعلیق زۆر زۆرە. تەعلیقی یاوە یان تەعلیقی نەیاوە؟ تا ئێستا یەک جار. سەیرە بەڵێ زۆریش سەیرە. جاران کە کەسێک ئەگەر سەردانی سینەمای بکردایە یاخود کەسێک لەبەردەم سینەماکانا بوایە ئەگەر بچوایەتە داوای کەسێک ئەیانوو کورە کوڕی بەردەم سینەماکانە. وەختی خۆی چیت هونەر و بنەری زانیوە هەر سینەماکە وچ کە چیە بووە. ئەگەر بە تۆ بڵێن تۆ کوڕی بەردەم سینەماکانیت پێو ناخۆشە؟ لەوێ پێم ناخۆش بێت. بۆچی پێو ناخۆشە؟ ئێ وەڵا سینەما لەم وڵاتە تۆزێک سووک بووە. شتێکی سەیر لە وڵاتی ئێمەیە زۆر جار باس لەوە ئەکەین کە چۆن بتوانین مافی مناڵان بپارێزین. ناوەڵا هەست ناکەم لەبەرئەوەی ئێمە یاویانی دەبەر ئیش کردن. بەڵام لەوە سەیرتر ئەوەیە کاتێک کە چا ئەخۆینەوە بەدەم چا خواردنەکەوە هەموومان باس لە سیاسەت ئەکەین. سیاسەت خەریکە ئەبێ بە ژیان، خەریکە ئەبێ بە هەموو شتێکی ژیانمان ئەگرێتەوە، هەموو کایەکان. ئێوە بەلاتانەوە سەیر نییە ئێستا لە گەڕەکەکانا ئاسەوارەکان نەماون، ماڵە کۆنەکان نەمان، شوێنە کۆنەکان نەمان، هەمووی بوونەتە گەراج؟ چایەکیشت بۆ نێنم بەدەم ئەو خواردنەوە، ئەو قسەکردنەوە چایەکیشت بۆ نێنم؟ دەستت خۆش بێت، سوپاس بۆ چاکەت. شتێکی سەیر لە وڵاتی ئێمەیە کاتێک کە ئاوا دوو سێ بەڕێز دانیشتن پێکەوە، دوو سێ پیاو دانیشتن، کاتێک کە داوای چاکە ئەکەن وەکو ئێستا ئەم بەڕێزە وتی چای با چایەک بۆ بێنم، وتم زۆر سوپاس دەست خۆش بێ بۆ چاکە، بەڵام لەوە سەیرتر ئەوەیە کاتێک کە چا ئەخۆینەوە بە دەم چا خواردنەکەوە هەموومان باس لە سیاسەت دەکەین. ئاخۆ سیاسەت بۆتە ئەوەی کە ژیانی ئێمە داگیر کات بۆیە باسی ئەکەین؟ ئاخۆ هەموومان سیاسەتمەدارین؟ بەڕاستی سەیرە ئەگەر هەموومان سیاسەتمەدار بین. سیاسەت خەریکە ئەبێ بە ژیان، خەریکە ئەبێ بە هەموو شتێکی ژیانمان ئەگرێتەوە، هەموو کایەکان. یانی ئیتر وای لێ هاتووە مەجبوورییە، ئیجباری کراوە، ئیجبار کراوە سەیرە یان سەرمان. سەیر نییە بەل. وەڵای وایە وا نەبوایە بەداخەوە یانی ئینسان ئەبوایە خەریکی ژیانی خۆی بوایە یانی هەموو شتێکمان سیاسەت نەبوایە بەڵام ئیتر نایەڵن هەموو کایەکانی ژیانمان بۆ بە سیاسەت. لە مناڵیەوە خواردوومانە سیاسەت تۆ لە جەوێکا لە دایک بووی گەر بگەڕێینەوە بۆ با بگەڕێینەوە بۆ سی چل ساڵ لەمەوە پێش لە مێژوێکا لە دایک بوویت کە تۆ چاوە کردوتەوانێ کەسی تۆ گەورەتر لە تۆ پێشتر لە تۆ باو باپیرانی تو لەو مەداریا سوڕاونەتەوە لەبەرەی سیستەمێکە بۆ هەمیشە تۆی چەسانەوەتەوە ئەو سیستەمە وای لە تۆ کردووە کورد بە گشتی سیاست مەدار بێ بەڵام ئاقاری بیرکردنەوەی تاک بە تاک ڕەنگە خۆی لە کۆمەڵێکا ببینێتەوە کۆمەڵێک یەک بیرکردنەوەیان هەبێ سەیرەکەی لە مروری زەمانە ئەم کۆمەڵە حیزبێکی سیاسی لێ دەرەچێ بەڵام بە گشتی ئێمە ئەتوانم بڵێین هیچمان سیاسەت مەدار نین بەس دەم لە سیاسەت ئەژەنین. سەیرە ئەمە یان سەیر نییە؟ سەیرە بەلامەوە چونکی سیاسەت ئەکادمیە بەڕاستی تۆ بێ دیراسەی سیاسەت بکەی شیکردنەوە بۆ سیاسەت بکەی لێکۆڵینەوە بۆ شتەکان بکەی ئینجا بتوانی دێڕێکی لەسەر بڵێی یا دێڕێکی لەسەر بنووسی بەس ئێمە بە گشتی ئەگەر دوو کەس یەکری ببینین لە بازاڕا ئەڵێی وەزع چۆنە من شتێکی خۆش یەتەوە بیرم کاتی خۆی لە ئەوروپا ژیاوم کە کەسێکی ئەوروپی دەبینی وەزع چۆنەوی بارانە هەوا خۆشە ئەوەیە دوور لە سیاسەت ئەوەی بر بۆ شوێنیشکە بەس بە پێچەوانەکەی لە شەرقی ئەوسەت بە گشتی و ئێمە میلەتی کورد کە هاتوینەتە ناو لەگەڵ یەکری ئەبینین دەنگ و باس لە چییە وەڵا ئەوە فلان شوێن وابوو لە فلان کیشوەر وابوو ئێ قەزەی ئێمە وابوو ئەمڕۆ شوانەیە سە وڵاتانەوە تەداخل بە ئیشی شوێنی تریش ئەەکەین و بەداخەوە ئەڵێم کە ناشتوانم ئەیڵێم بە ئاشکرا ئەیڵێم کە ئێمە نەمانتوانیوە تا ئێستا خۆمان ڕزگار بکەین بەڵام مەچین تەداخل بە وڵاتێکی تریش ئەکەین و سیاسەتی وڵاتی ئەوانیش تەحلیل ئەکەین بەبێ ئەوەی ئێمە بتوانی بێتمان سیاسەتی وڵاتی خۆمان بۆ میللەتی خۆمان بە باشی بەرین بەڕێوە. ئێوە بەلاتانەوە سەیر نییە ئێستا لە گەڕەکەکانا ئاسەوارەکان نەماون، ماڵە کۆنەکان نەمان، شوێنە کۆنەکان نەمان، هەمووی بوونەتە گەراج؟ ئێرە گەرماوی گەل بوو، واتە حەمامی شەعب، بەڵام ئێستا بۆتە گەراج. هەر لەو بەریشەوە ئەگەر پێشەوا وێنەی بگرێ ئەو بەریشەوە بووە بە گەراج. ئاخۆ ئەمە سەیر نییە؟ ئەمە شارە یاخود گەراجە؟ هەی داد هەی بیداد. کەس دیار نییە کەس لە دەردی کەس ئاگادار نییە ئەی داد ئەی بیداد لەم گەورە زۆر جار کە کچێکی جوان بەلاتا تێپەڕێت تۆی کوڕ یاخود ئێمەی کوڕ ئەکەینە توانج و تەعلیقان لەو کچە بەڕاستی سەیرە. تەعلیقی یاوە یان تەعلیقی نەیاوە؟ تا ئێستا یەک جار. تەعلیقی یاوەتەوە؟ بەڵێ سەیرە. سەیرە. بەڵێ. زۆر زۆرە لێرە بە تایبەتی لە سلێمانی تەعلیق زۆر زۆرە. سەیرە یان بەلاتەوە سەیر نیە؟ سەیرە بەڵێ زۆریش سەیرە. بەلای منەوە سەیر نیە لەبەر ئێمە کۆمەڵگەکەی ئێمە هەتاکو یەعنی ئەو تەعلیق و توانجەی هەر تیا بڕۆ لەناو جامیعە و مەعهەدەکانیشا تەعلیق هەر ماوە. قەت گوێت لەوە بووە کە کوڕێک تەعلیق لە با لە تۆ؟ بەڵێ بەس هیچ جوابم نەیاوەتەوە. وەڵایی سوتفە ناکەم. کردوتە بەس بەکەمی؟ وەڵای کردوومە بەس بەکەمی. باشە زۆر بە ڕاشکاوی جوان قسەت کرد بەلاتەوە سەیر نییە مەسەلەن ئێمە کچێکی جوان ئەبینین لەگەڵی کە ئەزانین کە جوانە کەچی تەعلیقیشی لێین؟ وایە وەڵا. سەیرە یان سەیر نییە؟ وەڵا سەیرە. قەت کەس تەعلیقی لێ ناوی کە ئەم ئالەتەوە پێ مەسەلەن بە شاندەوە؟ هەمووی. تەعلیقی لێن؟ بەلاتەوە سەیر نییە کە هەمووی تەعلیقی لێیات؟ نەگەیشتونەتەوە ڕادەیە. سەیرە یان سەیر نییە؟ تۆ کەمان کەمانە یان چیە گیتارە؟ گیتارە. تۆ گیتارێکە پێ باشە بەلاتەوە سەیر نییە کە خەڵک تەعلیقی لێ ئەوەی لەبەری کە گیتارێکە بە شانەوەیە؟ نا لێرە ئەعتیادی بوو نۆرماڵە نۆرماڵە لێرە. سەیر نییە؟ سەیرە با بەس ئیتر خەڵکەکە ئەویان نەگەیشتونەتەوە سەقافەتە. بەڵێ ئەمانە هەموو شتی سەیر و سەمەرەن لە وڵاتی ئێمەیە کە ئەیبینین کە ڕوو ئەیات بەڵام لێتان ناشارمەوە لە هەمووی سەیرتر ئەوەیە ئێمە ئەم هەموو بەرنامەیەکەین و کەچی وەزعەکە باش نابێت لە بەرنامەکانی داهاتواتان بیرمەوە کاتێکی شاد یەکتری بینەوە خواتان لەگەڵ. نەوت فرۆشەکان ئەڵێن لە ناوبازاڕە بەرمیل نەوت بە دووسە هەزار دینارە. نەوت بە چەنە بەرمیلی؟ دووسەد هەزار. زۆر جار کە کچێکی جوان بەلاتا تێپەڕێت تۆی کوڕ یاخود ئێمەی کوڕ ئەکەینە توانج و تەعلیقان لەو کچە. تەعلیق زۆر زۆرە. تەعلیقی یاوە یان تەعلیقی نەیاوە؟ تا ئێستا یەک جار. سەیرە بەڵێ زۆریش سەیرە. جاران کە کەسێک ئەگەر سەردانی سینەمای بکردایە یاخود کەسێک لەبەردەم سینەماکانا بوایە ئەگەر بچوایەتە داوای کەسێک ئەیانوو کورە کوڕی بەردەم سینەماکانە. وەختی خۆی چیت هونەر و بنەری زانیوە هەر سینەماکە وچکی چییە بووە. ئەگەر بە تۆ بڵێن تۆ کوڕی بەردەم سینەماکانیت تۆ ناخۆشە؟ لەوێ پێم ناخۆش بێت. بۆچی پێو ناخۆشە؟ ئێ وەڵا سینەما لەم وڵاتە تۆزێک سووک بووە. شتێکی سەیر لە وڵاتی ئێمەیە زۆر جار باس لەوە ئەکەین کە چۆن بتوانین مافی مناڵان بپارێزین. ناوەڵا هەست ناکەم لەبەرئەوەی ئێمە یاویانی دەبەر ئیش کردن. بەڵام لەوە سەیرتر ئەوەیە کاتێک کە چا ئەخۆینەوە بەدەم چا خواردنەکەوە هەموومان باس لە سیاسەت دەکەین. سیاسەت خەریکە بێ بە ژیان، خەریکە بێ بە هەموو شتێکی ژیانمان ئەگرێتەوە، هەموو کایەکان. ئێوە بەلاتانەوە سەیر نییە ئێستا لە گەڕەکەکانا ئاسەوارەکان نەماون، ماڵە کۆنەکان نەمان، شوێنە کۆنەکان نەمان، هەمووی بوونەتە گەراج؟